بێدینی بێ زانیاری بوونە، بێدینی بێ وەڵامییە. بەڵام شتێکی تر هەیە لە ئارایە، من وەکو خۆم کاتێک کە بێدین بووم، سپاس بۆ خوای گەورە ئەوە پێشەوا نەبەردیش بوو بە مەسیحی سپاس بۆ خوای گەورە من پارەکە پێیانە کوتم کاکە بچۆ بۆ live ەکەی جنێو زۆر بە ئاینەکانەدا کوتم کاکە لێی گەڕێ ڕۆژێک ئەو قسانی من تەئسیری تێکا و ئەبێ بە مەسیحی سپاس بۆ خوای گەورە هاللویا پێشەوا نەبەرد کە یەکێ لە مولحیدەکان بوو بوو بە مەسیحی لێرەشەوە پیرۆزبایی لێ یەکەم و ئەو پەیامەشم هەیە بۆ ئەو و ئەو کەسانی کە ماونەتەوە و بێدینانی کە ماونەتەوە ئەبێ خوای گەورە هەڵبژێرن یەک ڕێگای کەتان نییە ئەبێ خوای گەورە هەڵبژێرن مەسیح هەڵبژێرن ئارامتانەکاتەوە ئیسترێستان نامێنێ دڵخۆشە بن هیواتان پێیە بەخشێ تکاتان لێ یەکەم کتێبی ئەنجیلی پیرۆز بخێنەوە تا ڕزگارتان بێت چونکە ئێمە لە ئاخر زەمانێک هیوادارم هەمووتان لە خێر و بەڕەکەتدا بن لە ناوی یەشوعی مەسیح ئەمین. بێدینی بێ زانیاری بوونە، بێدینی بێ وەڵامییە. بەڵام شتێکی تر هەیە لە ئارایە، من وەکو خۆم کاتێک کە بێدین بووم. سپاس بۆ خوای گەورە ئەوە پێشەوا نەبەردیش بوو بە مەسیحی سپاس بۆ خوای گەورە من پارەکە پێیانە کوتم کاکە بچۆ بۆ live ەکەی جنێو زۆر بە ئاینەکانەدا کوتم کاکە لێی گەڕێ ڕۆژێک ئەو قسانی من تەئسیری تێکا و ئەبێ بە مەسیحی سپاس بۆ خوای گەورە هاللویا پێشەوا نەبەرد کە یەکێ لە مولحیدەکان بوو بوو بە مەسیحی لێرەشەوە پیرۆزبایی لێ یەکەم و ئەو پەیامەشم هەیە بۆ ئەو و ئەو کەسانی کە ماونەتەوە و بێدینانی کە ماونەتەوە ئەبێ خوای گەورە هەڵبژێرن یەک ڕێگای کەتان نییە ئەبێ خوای گەورە هەڵبژێرن مەسیح هەڵبژێرن ئارامتانەکاتەوە ئیسترێستان نامێنێ دڵخۆشە بن هیواتان پێیە بەخشێ تکاتان لێ یەکەم کتێبی ئەنجیلی پیرۆز بخێنەوە تا ڕزگارتان بێت چونکە ئێمە لە ئاخر زەمانێک هیوادارم هەمووتان لە خێر و بەڕەکەتدا بن لە ناوی یەشوعی مەسیح ئەمین.